لیژنەیەک لە دەرەوەی پەرلەمانی عراق پێک هێنراوە بۆ ئەوەی پێش ئەنجامدانی هەڵبژاردننی پێشوەختە چەند برگەیەکی دەستوری عراق بگۆڕن بە تایبەت ئەو برگی کەم بە گەورەترین کووتە دەدات دوای هەبژارنی پەرلەمان حکوومەت پێک بهێنێت دەیانەوێت بە شێوەیە بگۆدرێت هەر قوارێک زۆرترین دەنگ بەدەست بهێنێت ئەو قوارەیە بۆ پێکەێنانی حکوومەت ڕابسپێدرێت. دەکرێت بڵین زۆر ئاستەمان لەم هەلو مەرجەی کە ئێستا عراق پێیدا تێدەپەڕێت چاوەڕوانی هیچ ئەنجامێکی لێ بکرێت یا خودود ئەنجامی هەبێت. بە پێێچەوانەوە دەکرێت ئەسەم بڵین بەشێک لەوانەی کە پێیان خۆشنیە هەڵبژاردن لە وادەی کە بەڕێز کازمی ڕایگەاند و ئەنجام بدرێت، دەکرێت ئەمە بکەنە بیان و یا خود بربەستێک لە بەردەم هەڵ ئەنجام ندانی هەڵبژاردن. گۆڕانکاریەکان لە بەرگەکانی دەستوور و نەبوونی یاسایک بۆ ئەنجامدانی ئەو هەڵبژاردننا. سپی لە بەردەم ئامادەکاری حیزبەکان دروست کردووە چونکە پێویستە حیزبەکان دوای ڕاگەایاندنی ئامادەکاریەکانی کۆمسیۆن لایەکان دەست بە ڕێککارەکانی ئەنجامدان و بەشداری کردنن لەو هەڵژار نەبکەن. ئەم برادرانەی کە لە بەختانە لەبوومە بەرژەوەندی خۆیان بۆ بە تایبەتی لە دژایەتی کورت، ماگە بە بیرمان بێ ئمە لە ٢ 2005 نزیکە ه9 کویمانە بوو لە بەروی عراق یەک بازنەوە، بەڵام هەستان لە 2010 کردیانە بەهجددە بازن، ئێستا لە هەەجددە بازنەکە دێن لە هەر پارێزگایەك چەند عاددێک بازنە درووزەکەن ئەمە ەیەک لە گەرگەفر گرفتەکانە دوژ ئەگەر مادەم هەرمەوادی دەستوری تععدیل دەکەن. باوادەی هەڵبژاردن لە کاات و ساتێکی دیاریک کرا و دیاری بکەن هەم جاررە تووشی ئەم جەدەل و مناقەشە گفتگوۆە نەبین ئەرێ هەڵبژاردن دەکرێن ناکرێ بڕارە لە ناوەڕاستی ساڵی دااتوو هەڵژارنی پێشوەختە لە عراق ئەنجام بدرێت بێ ئەوەی هیچسیایەك بۆ ئۆڵبژاردنە ئامادەبێت گۆڕینی ئۆبررگانەی دەستوریش بەگووتەی چاودێران بۆ ئەوەیە دوی هەڵبژاردن هیچ کۆسپێکنێتە پێش ئەو لاەنانەی بڕیاریان لە ئەنجامدانی هەلبژاردننی پێشوەختەدا. aras ahmed kurdistan 24 hawler